پڵاوتان لێ بێهاوڕێن لەوان یەکەمدا HTML چیە؟ HTML کورتکراوەیە، درێژکراوەکەی هایپەر تێکست ماڕکەب لانگویجە. واتا چی؟ هایپەر تێکست مارکەب. مارکەب وەکو مەیکەپ پێی وایە، واتا تەنها شێوەیەک ئەدا بە وێبسایت. ئێمە لە HTML لە وێبسایتدا سوودی چیە؟ بۆچی بەکاردێ؟ بۆچی بەکارێ؟ بۆ سترەکچەری وێبسایتەکە، واتە بۆ فرێمی وێبسایتەکە، واتە بۆ ئەوی کە بتوانین ئێمە بە HTML شێوەیەک بدەین بە وێبسایت. بۆ نمونە، کاتێکە ئەندازیارێکی بیناسازی، یەکسەر ناچێت بچێت بیناکە دروستکە، یەکسەر ناچێت بچێت بیناکە دروستکە. ئەچێت چیەکە؟ سەرەتا خشتێ بە ئۆتۆکاد دیزاینی بیناکە ئەکات، بە ئۆتۆکاد دیزاینی بیناکەکە، کەواتە چی؟ ئەمە سترەکچەری پێڵێن. سێریێ و ئەندازیارەکە وەرەقەکەی کە پێیەتی ئەوە سترەکچەر، پاشان کە بنیادێنێ، واتە ئەو کارمەندانی کە ئیش لەسەر بیناکە ئەکەن، ئەمانە پێک دێن لە زمانەکانی تر. بۆ نمونە CSS کە بۆ ڕووکارەکەیەتی، پاشان PHP یان نۆت، ئەمانە بۆ پشتەوەی یان بۆ بەڕۆحکردنی ئەو وێبسایتێ. کەواتە یەکەم شت ئەندازیار چیەکە؟ HTML دروست ئەکات. واتە یەکەم شت پرۆگرامە چیەکە؟ چ کۆدی HTML بنیادنێ. واتە یەکەم هەنگاو HTML-ە. ئەتر هەنگاوەکانی تر دەسەکە بە دیزین و پاشان بنیادنە. ئەگەر دیقەتی ئەم کۆدە بین، سێری ئەم کۆدەکە، ئەمە PLN سترەکچەری HTML. واتە ئەگەر ئەمە دابنیت، ئەو کاتە هەچ کەسێک کە پرۆگرامەر بێ ئەزانێت کە ئەمە چییە، کەواتە ئەمە پێک دێت لە HTML. سێری ئەمە ئەم شێوەکارێکە، یەکەم شت ئەمانە PLN تاک، واتە لێرەکە بەو سەحمە بەو شتە گەورەیە، نیشانی گەورەیان بچووکە، دەست پێکات و لێرە کۆتایی، ئەمە PLN تاک. ئەمە پێڵێن تاگی سەرەتا. تاگی کۆتاییش هەمیشە بە سلاش، واتە ئەوە تاگی کۆتاییە. سێری ئەمەکە ئەمە هێت، ئەمە تاگی چی؟ کۆتایی. ئەوە تایتڵ، ئەمە تاگی کۆتایی. ئەو بۆدی، ئەمە تایتڵ تاگی کۆتایی. کەواتە ئەمە تاگی سەرەتا، ئەوە تاگی کۆتا. زۆر ئاسانە سترەکچەرەکەی. بۆ نەگەر ئێمە هەیکەلی مرۆڤێک بینینە بەرچاومان، ئەم HTML-ە بەبارە بە مرۆڤەت چییە؟ هەمووی ئەیەتی، واتە هەمووی. باشە؟ ئەی هێدەکە چییە؟ واتە بەس بەشی سەرەوە. باشە؟ ئەنجا بادی چییە؟ لاشەکەیەتی، کەواتە ئەتوانی یەکسانی کەی بە مرۆڤ. ئەنجا دوایەوە ئەگەر گۆشت و شت و جلو بەرگیت، ئەمانە زمانەکانی ترە. ئەمە تەنها چییە؟ سترەکچەرە. کەواتە لەموانێدا ئەمە فێربووین کە HTML سترەکچەرەکەی چییە. با بچینە سەر وێبسایتێک بۆ نمونە. بۆ نمونە وێبسایتی گۆگڵ. ئەمە وێبسایتی گۆگڵە. لە بەشی سەرەوەم پێڵێن هێت. ئەمەی سەرەوە پێڵێ هێت. باشە؟ ئێرەش پێڵێن چی؟ بادی. هەمووی پێڵێن چی؟ پێڵێن HTML. با بچین سێری ئیشەکانی ئەم ئەندازیارە بکەین کە لە گۆگڵ کردوێتی. واتە ئەندازیاری گۆگڵ ئەمەی بنیادنەوە. کلیکی ڕاست دەکەین، لێرە نووسراوە ڤیو پێیج سۆرس، واتە ئیشی ئەندازیارەکە ببینە. بەڵام بەس چی؟ بەس سترەکچەرەکەی. ئەمە ئەبینین ئیشی ئەندازیارەکەی، کەواتە ئەمە چییە؟ ئیشی ئەندازیارەکەی کە کردوێتی. با بچینە سەر وێبسایتێکی ئاسانتر بۆی تێبگەین. بۆ من ئەم وێبسایتە کلیکی ڕاست دەکەین، ڤیو پێیج سۆرس دەکەین، ئەبینین ئەمە ئیشی ئەندازیارەکەی. تاگی سەرەتایی نووسیوە، تاگی کۆتایی نووسیوە، پاشان هێد و پاشان بادی. کەواتە ئەگەر کلیکی ڕاست دەکەین، ئیشی ئەندازیارەکە ئەبینین. ئەمە وانەی ئەمڕۆمان کە ئایا HTML چییە. تۆ مەڵێ من هیچ نازانم، لە کۆمپیوتەر نازانم و ئەم شتانە،
نابێت لە HTML و دەست پێکەوەشتە. HTML هیچ نەزانی تەنها کۆمپیوتەرەکەت هەڵکەیت و کوژێنیت و بتوانی ئەو بکەیت، ئەو ئاتوانی بە ئاسانی فێر بیت. واتە هیچ پەیوەندی نییە بە ئیشی کۆمپیوتەری و ئیشی قورس. تەنها ئێمە فێری دروستکردنی وێبسایتە بین. تاوانێکی تر خواتان لەگەڵ.